ئێوارەیە ئەمڕۆ لە ئاکامی ڕووداوێکی هاتوچۆ لە سەر ڕێگای دەربەنی خان سلێمانی دوو ئۆتۆمبیل سوتان هەردوو ئۆتۆمبیلەکە بارهەڵگرن و یەکێکیان بارهەڵگرێکە کە میوەی پێدەگوازرێتەوە ئەوی دیکەیشیان نەفتای تێدایە با پێی زانیارەکان نەفتاکە گڕی گرتووە و هەردوو ئۆتۆمبیلەکە سوتاون شۆفێرەکانیش با سوکی بریندار بوون و شوپاوەن و دارستانی ناوچەکە لە نزیک گوندی سیارەی سەر بە قەزای دەربەنی خان زیانێکی زۆری بەرکەوتووە هێزە ئەمنیەکان و فریاگوزاریەکانی دەربەنی خانیش گەیشتوونە تا شوێنی ڕووداوەکە بۆ ئەوەی ڕووداوەکە با کەمترین زیان کنترل بکرێت ئامەش بووەتە هۆکاریەوەی کە ڕێگای نێوان سلێمانی و گەرمیان لە نزیک دەربەنی خان هاتوچۆی تێدا ببڕێت و چەند کاتژمێرێک تا تەواوبوونی گڕی تانکەرەکە و ئاسایی بوونی ڕێگاکە دەبێ هاوڵاتیان لەسەر ڕێگاکە بمێننەوە و چاوەڕوان بن لەمبارەیەوە قایمقامی قەزای دەربەنی خان زانیارەکانی پشتڕاست کردەوە بۆ دی ئێج دی ڕایگەیاند كان بارهالگریه دو تنیه بیماری میوه لگم تنکری که نفتایه هر دوی گری گذوه بچه زنیاری اما بریندارن بلان بریندارکان استو که بیماری سایق تنکرکان نادیاره بلان میسته سوراخم گذوه من ماو